ڕۆژی جیهانیی گۆچانی سپییە. ئەمە دەنگی سەعاتەکەی سەروەت عیززەتی خاوەن پێداویستی تایبەتە کە لە ڕۆژی گۆچانی سپیدا هەستاوە بە دروستکردنی سەعاتێکی زیرەک. من وەکو دروستکەری سەعاتی زیرەک بۆ نابینایان کە سەعاتەکە کۆمەڵە تایبەتمەندی هەیە، لە هەموان گرنگتر ئەوەیە کە بە زمانی کوردی ئەو زانیاریانەی کە لەسەری تۆمار کراوە ئاگادار دەکاتەوە. تایبەتمەندیەکانیش ئەمانەن، سەعات و بەروار و ناوی ڕۆژەکانی هەفتە و گەرمی پێ و چەند شتێکی نوێش کە بۆی زیاو کراوە. ناوی ڕۆژە جیهانیەکانی پێ ئەڵێ و لە هەمان کاتە ئەگەر لە چلەی هاوین و زستان نابی ئاگدار دەکاتەوە کە ئەمڕۆ چەنی چلەیە و لە هەمان کاتیشا پێت ئەڵێ بۆ نمونە چەنی ساڵنامەی کوردی، چونکە ساڵنامەی کوردیشی تایە ئەمە و وەکو alarm ێکی ژەتوانی بەکاری بێنی و پاترێکەشی توانایەکی بەهێزی کە توانە 6 مانگ بۆ ساڵێک بەرگە بگرێت. خاوەن پێدایستیە تایبەتەکانیش لەم ڕۆژەدا دەڵێن، گەرچی نابیناین بەڵام بە توانا و بەهرەکانمان توانیومانە وەک کەسانی ئاسایی کارەکانمان ئەنجام بدەین. ڕۆژی جیهانی گۆچانی سپییە و لە ساڵی 921 جیمس بێنگ کە بۆ یەکەم جار دارێکی بەکار هێنا کە نابینا بوو، وێنەگرێک بوو بە ڕووداوێک نابینا بووبوو، هەوڵی یا کە بە دارەکە بتوانێت بەردەم خۆی تاقی کاتەوە و هەنگاو بنێ و بڕوات. لەو کاتە هەستێکە خەڵک بەرێکەیە بیری کردەوە گۆچانەکەی بە بۆیاخێکی سپی بۆیاخ کرد، دواتر کە چووە بازاڕ هەستی کرد گۆچانەکە کاریگەری هەبووە کە ڕەنگەکەی سپییە و ئەم ڕەنگە وا ئەکا کە خەڵک بەری نەکەون و بتوانێ بە ئاسانی هەنگاو بنێ. چۆن پار گۆچانی زیرەکمان دروست کرد، ئەمساڵ بە خۆشحاڵیەوە کە ئەتوانین ئەو داهێنانانەی کە کردوومانە کە ئێمەی نابینا ئەگەرچی چاومان نابینە و کێشەی بینینمان هەیە بەڵام بەردەوام ئەبین لەسەر ئەو خزمەتانەی کە تایبەت بێ بە نابینایان. 13 تەلەبەم هەیە دێن لێرە من خەیاتیان فێر خەیاتیان ئەکەم من خۆم خەیاتم تێگەی ئەنجا ئەگەر هەرێکی مەکینەیەکیان ببێ لە ماڵەوە ئەوان بۆ خۆیان فێرە بن وەک ئەوە نییە من لێرە 2 ساعت 3 ساعت یان خۆ 4 ساعتیش پێیان بڵێم دوایی لە بیریان نەچێتەوە. ئێستا من هەر مەکینە خەڵکش کە تێکە چێ من خۆم چاکیەکەم. 15ی ئۆکتۆبەری هەموو ساڵێک بە ڕۆژی جیهانی گۆچانی سپی دادەنرێت و لەو ڕۆژەدا چەندین مەراسیم و چالاکی بۆ نابینایان ئەنجام دەدرێت، ئەویش بە پێشکەشکردنی گۆچانی سپی و دابەشکردنی چەندین خەڵات بە خاوەن پێداویستییە تایبەتەکان. هێژین لەتیف، گەلی کوردستان، سلێمانی.